زایدوب زیش به تایبەتی گوندی نادراوه و چەخماخە و قەرەدەرە و ئەمشا دانیشتوانی و گوندانش ئاماژە بۆ دەکەن لاسای بوێری و چاونەترسی پێشمەرگەوە ناوچەکە ئارامە و هیچ شەڕ و ڕووبەڕبنەوەیەکیش ڕووی نەداوە. فەرماندەیەکی سەرەرباری دوو هێزەکانی پێشمەرگەش تاکیدی کردەوە گوندی نادراوە و دەوروبەری لەژێر کۆنترۆڵی پێشمەرگەدایە و تا ئێستا هیچ هێرشێک نەکراوەتە سەرمان و ناوچەکە ئارامە. دەوترێت پێشمەرگە لە هەرکوێ بێت هێمنی و ئاسایش لەو شوێنەیە. لێستاش دا کەرکووک و دەوروبەری لەژێر کۆنترۆڵی هێزەکانی پێشمەرگەی کوردستان و ئەمنێتان لەلایەن پێشمەرگەوە پارێزراوە. گوندی نادراوە و سەرجەم گوندە هاوسنوورەکانی دوای شکستی سوپای عێراق و چۆڵکردنی سەنگەرەکانیان بە تەواوەتی کەوتنە ژێر کۆنترۆڵی هێزەکانی پێشمەرگەوە و لێستاشدا پێشمەرگەیان تێدا جێگیر کراوە. ئەم جێگیرکردنەش بۆتەوەی دڵخۆشی دانیشتوانی گوندەکان و خۆشیان ئاماژەی بۆ دەکەن ئەمنێتی ناوچەکە لەسایی بوێری و چاونەترسی پێشمەرگەوە پارێزراوە و تا ئێستا هیچ ڕووبەڕووبنەوە و شەڕێک تێیدا ڕووی نەداوە. هێزی پێشمەرگە لەم سنوورە ڕەوشی ئەمنی زۆر زۆر پارێزراوە. ئێمە زۆر دڵخۆشین بە بوونی هێزی پێشمەرگە لەم ناوە. زۆر هاوکار و هەماهەنگی هەیە لە نێوان ئێمە و ئەوانە. ئێمە خۆمان هەمومان چەکدارین، هەمومان پێشمەرگەن، فیداکاری ئەم وڵاتەین بە هەموو شێوەیە هاوکارین لەگەڵ هێزی پێشمەرگە بۆ هەر ڕووبەڕووبنەوەیەک بەرامبەر هەر هێزێکی نایاران و دوژمنان بێت. لەوەتی هێزی پێشمەرگە لێیە ئارەوەڵە ئارامی زۆر باشە. والله هر حتی اون دل خوشی نیست لب پیرمرگ زیاد کی دفاع مالیک تا استا ل لم گنده او ل گنده کانی دورو برشمان بلین آوانی که تماسن لگل گندی نادر آیا و کو تغماغه آیا و کو تقتقا و کو شیرناوا و کو ابو قرزیا کدی کردی تیا و عرب شی تیا هیس رو برونی نبود ل بینی هزی پیشمرگو داعشه ڕووبەڕووبنەوەیەک ڕووی نەداوە و ئێمەش هەر خۆمان وەکو هێزی پێشمەرگە پاڵپشتیانین. هەر ڕووبەڕووبنەوەیەک ڕوودا ئێمە خۆمان لە پێش ئەوانەوە خۆمان فیداکەین بۆ خەڵکی کوردستان. ئەمنێتی ئەم ناوە لەسایی هێزەکانی پێشمەرگەوە زۆر زۆر باشە. هیچ شتێک ڕووی نەداوە لەم سنوورە بە هیچ شێوەیەک پێش هێزی پێشمەرگەی کوردستان زۆر بەباشی توانیانە ئەمنێتی ئەم ناوچەیە بپارێزن. ڕووبەڕووی هەموو ئەو کەسانە ئەبنەوە کە دژی سنووری کوردستان ئەزولێنەوە. هێزی پێشمەرگە لەو پەڕی قووەتەوە، لەو پەڕی ئامادەباشیایە بە نسبەت ئەم سنووری ئێمە لە نادراوە بیگرە بۆ تەقتەق سەغماغە هەتا کۆچێتە مەلە عەبڵە. زۆر زۆر ئارامە. هیچ شتێک بە هیچ شێوەیەک هیچ شتێکمانش نەبینیوە. باش باشی لەوەتی پێشمەرگە هاتووە لە خوا بە زیاد بێ زۆر دڵخۆشی یەقل ناترسین لە خوا بە زیاد بێ. ئەم منتیقی ئێمە ئەمانە لە خوا بە زیاد بێ. هێزی پێشمەرگەم سێتە لە ناویە و هیچ کێشەیەکی وها ئەو تۆ ڕووی نەداوە لەم سنووری ئێمەیە لە سنووری قەزای دووبز گوندی چەخماغی کێشەیەکی وها ڕووی نەداوە و هێزی پێشمەرگەم سێتەرە و خۆمانش هورەمان بەرزە لە خوا بە زیاد بێ. جێگری فەوجی دووی لیوای دووی وەزارەتی پێشمەرگەش تاکید دەکاتەوە نادراوە و گوندەکانی دەوروبەری لەژێر کۆنترۆڵی هێزەکانی پێشمەرگە و بە تەواوی پارێزراون و تا ئێستا هیچ هێرشێکیش نەکراوەتە سەر ئەو ناوچانە. گوندی نادراوە و دەوروبەریشی پێش ئەم وەزعی ئەم دەڕۆژەی پێشوو هەر هێزەکانی ئەمە لێرە بووە لەژێر کۆنترۆڵی هێزی پێشمەرگەیە بۆ هیچ شتێکی دیاردەیەکی ناخۆش و ئەوە ڕووی نەداوە لەم سنوورە. هیچ تەختۆخێکی لێرە نەبووە بە هیچ شێوەیە. زۆر ئارامە لێرە وەزعەکە. وەزعەکە لێرە بڵێن بە 30 کیلۆمەتری خواروێراکە. گوندی نادراوە یەکێکە لە گوندە کوردنشینەکانی سنووری قەزای دووبز و بە دووری 30 کیلۆمەتر لە کەرکووکەوە دوورە. ئەم گوندە و دەوروبەری لە ئێستاە لەژێر کۆنترۆڵی هێزی پێشمەرگەدایە و لەسایی هێزەکانی پێشمەرگەوە ئەمنێتان پارێزراوە. لە گوندی نادراوە کاروان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. بڵاوکردنەوە هەندێک پروپاگاندی نادروستکە بۆ بەرژەوەندی تەسکێندێک کەس و لایەن بڵاو دەکرێنەوە کاریگەری سلبیان لەسەر بەرژەوەندیەکانی گەلی کورد دەبێت.